خۆشەویستیە ڕۆژی ڤالانتاینە ئەم سێوە مێخەک ڕێژە پێشکەش بە ئازیزەکەم دەکەم. منە ڕۆژی خۆشەویستی نەزیاتی جارێ هەزار جار منداڵەکانم خۆشەوی نەک جارێ ئەڵم خۆشمەوەی زۆر زۆر تاسە ئێسقا. کوردا ڕۆژێکی دیاری کرا و دیاری نەکراوە بە ڕۆژی خۆشەویستی. بەڵکوەر کاتێ دوو کە زیستویانە پەیمانی خۆشەویستی بگۆڕنەوە ئەوە سەوێکیان بە مێخەک ڕێش کردووە. و لە کاتی کاری جووتیاری بووبێت یان لەسەرکانی بووبێت ئەم سێوەیان بە یەکتریاوە. ئەمە بۆ تا دەستپێکی ژوانەکانیان. پێڵێم تەماشای کاری گردون کە ئازیز چ نەخشێکی بۆ چێشاوە. ئەو جوانی لە تۆم دیوە هەتا ئێسان نەبینراوە. لۆمەم نەکە ئەگەر شێت بم لە خۆشیانە شۆخێکی ناساندۆ بە من نوێنە و نییە لە جیانە. خۆم بەغیلیم بەخۆم دێک کە تۆ بوویتە هاوسەرم ئەبێ خەڵکی چیم پێ بڵێ خاچی دنیا بەسەر. هیوادارم ڕۆژی خۆشەویستی بێتە مایەی پێگەیاندنی دڵەکان، بێتە ئاسوودەی و بەختەوەری بۆ عاشقەکان. هیوادارم دوور لە خەم و پەژارە و دابڕان بن. لە ڕۆژی خۆشەویستیا کەسێکەیە پەیامێکی بۆ بنێری ئێسە بۆی؟ بێگومان هەر کام لەمێ هەرتاکێک لە ئێمە ڕەنگە کەسێک لە زاکرەیە لە بنیادە لە ژیانە هەبێ کە بەیانی بتوانێت یا گوڵێکی لێوەرگێ یان گوڵێکی باتێ. ئەڵێ خۆشەویستێ لە دڵچەسپاوێ زڕێ ئەو کچە لە کە نەماوێ لە گەشەدایە ناکوژێتەوە تا دڵ لە قەفەت لە لێداناوێت. لە ڕۆژی خۆشەویستیا کەسێکەیە پەیامێکی بۆ بنێری؟ وەڵای خۆشەویستی بە خێزانەکەی خۆمەهێنم لەبەر ئەوە ئەو شەریکی ژیانمە. لە ڕۆژی خۆشەویستیدا بە خێزانەکە دەڵێیت؟ چۆن ئەڵێن مثلەن زۆر دڵمەکرێتەوە غەدری لە من نەکردووە بەتەبانیانەوەمە دڵی خۆمەوە چۆن خۆشم ناوێ چووکەم 20 ساڵ تقریبا 40 ساڵە پێ 50 ساڵە ئەمە خێزانی منە چۆن غەدری لە بکەم ئەینێ من ناو دڵی خۆم بینە من ناو دڵمی خۆمیش و هەرکەمە بۆ ئەو خۆشمەوێ. ڕۆژی خۆشەویستیە چ پەیامێکە گەێنیت؟ ئەڵای خۆشەویستی خۆی پەیامە ینی بۆ مرۆڤایەتی بۆ هەموو مرۆڤەکان بۆ هەموو کەسەکان ینی ژیان ئەگەر خۆشەویستی تیانە بێ دۆزەخێکە بۆ خۆی. خۆشەویستیە پەیامێک کتێ بۆ هاوسەرەکەت؟ هاوسەرم نەماوە.